سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان خۆگر خۆشناو ئەمڕۆ خۆشحاڵە کە لەوانەیەکی تازەی نوێ جدید لە نێو پاکەتی نەکراوە لە خزمەت ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدایە بەڕاستی ئێوە قەدر و قیمەتتان لەلای من زۆر زۆر بەرزە بە هیچ شتێک پێوانە ناکرێ لەم دنیایە لەبەر ئێوە لەو سەردەمە پڕ مەشغوڵکارییەی خەڵک کە هەمووی خەریکی ئەولا و ئەولا و یاری و گەمە و گەپ و ئەو شتانەیە کاتەکانی خۆی بە هەندێک شتی بێ سەر و بەردەگوژێ بەڵام ئێوە کۆمەڵێک گەنجی ڕێک و پێکی بەرنامەدار هاتوون فێری زانست بن فێری شت و نوێ بن چونچێ لە ژیانی خۆتان بەرنامەتان هەیە ناتانەوێت کاتەکانی خۆتان هەروا بە هەدەر بڕوا وەکو با. بەڕێزان ئەمڕۆ باسی media browser دەکەین لە Adobe Premiere دا گرینگی media browser ئاسانکاریەکانی media browser چیە؟ خۆشەویستان لەوانەی یەکەم باسی خاڵێکی زۆر گرنگمان کرد کە من خۆشم دەمەوێت کار لەسەر خۆم بکەم لەم خاڵەیاندا و ئەویش چ بوو organization یان ینی تەنزیم منەزەم بوون و بە کوردی چی پێ دەرێن یعنی کارەکانی ڕێکخراوەیی بێ هەمووی بە ڕێکخراوەیی ئەنجام بدا هەمووی بە ڕێکوپێکی ئەنجام بدا هەمووی وەکو ئەلفابێت بێتن ئەلفباتە یعنی بەو شێوەیە بێتن ئەویش چ بگوتمان کاتێک کە تۆ پرۆژەیەکی گرنگت لە بەردەستیە پرۆژەیە هەر پرۆژەیەک کە تۆ کاری لەسەر دەکەی دڵنیا بە گرنگە لەبەر ئەوەی بە خۆت گرنگی لەبەر ئەوەی تۆ خۆت پێگەیاندووە تۆ خۆت گۆڕیوە ئینجا دەتەوێت دەوروبەری خۆت بگۆڕی هەدەف و بەرنامەیەکی دیاریکراوت هەیە بۆیە دەکرێ ئێمە خاڵە لاوەچیەکان یانی ئەو خاڵانەی کە وردن حسابی بۆ ناکرێ حسابی بۆ بکەین لە کۆتاییدا لە کۆتاییدا شتێکی گەورە دەردەچێ با بەسەراتێکتان بۆ بگێڕمەوە جارێ چەند کارتۆنێکم دۆبلاژ دەکرد ئەی 1001 شەوە لەوانەیە زۆربەتان بینی بێتان لە 1001 شەوەدا یەکێک لە ئەلقەکانی باسی شارێکی دەکرد ئەو شارە بەربەستێکی هەبوو بەنداوێکی هەبوو ئەو بەنداوە دەبواە برێن لە هاوینان گڵ بدرێتەوە و لە زستانانیشدا بکرێتەوە لەبەر ئەوی ڕێژەی ئاو زیادی دەکرد ئەم بەنداوە بەڕێزێک سەرپەرشتی دەکرد لە کاتی زستانان ڕوون ڕوونی بۆ باتن بۆ ئەوەی ئەم بەنداوە ئەو برێن ئەو چەرخانەی کە دەسوڕێتن بەنداوەکەی برین دەکرد و ئاو لە ژێری بڕوا چەور بکرێتن لەبەر ئەوەی ساڵانە دەبایە چەور بکرێتەوە ها چیرۆکەکە بەم شێوەیە بوو باسی لە خاڵی ورد دەکرد چ کاریگەریەکی هەیە لە دواجاردا جا بەڕێزان با چیرۆکەکە لێرە لێ بگەڕێین بەنداوەکە بەو شێوە بوو ئێستا من پرۆژەیەکی نوێم لەبەردەستیە برێن وا دابنێین پرۆژەیەکی نوێم لەبەردەستیە دەمەوێت باسی ئەلقەی 11 بکەم کە چییە media browser ە بۆیە folder یانی folder ێکم کردۆتەوە بە ناوی media browser چونکە مەبەستەکەی من پرۆژەکەی من media browser ە لەوێ ئەو شتانە کە پێویستم دەبێتن هەمووی folder folder دامنایە برێن لێرە بەس ڤیدیۆم دانایە و لەمەیان بەس sound یان برێن voice یان هەر شتێک کە تۆ ئەمەش photo و ئەمەش others لەوانەیە هەندێک شتی ترە کە تۆ پێویست پێ دەبێت لێرەم داناوە ئەمەم organization کردیان زۆر خۆشە پرۆژەکان بەو شێوەیە organization بێتنە وەکو باسی برادێکی خۆشم لە بۆ کردن کە ناوی کاکە ڕێبوار لە شاڵی هەڵەبجە کەسم نەدیوە وەکو ئەو بەڕاستی یعنی فایلەکان و یان تەرتیبات هەتا ڕەنگیشی دادەنا ینی ڕەنگەکانیشی زیاد کردبووە زۆر شتێکی مین بوو ئێستا ئەمە دەستپێک چی برێن media browser پێویستی بەو دەستپێکە بۆ گەنم دەگەڕامەوە سەری وە زۆر کەسیش هەیە تازە داخیلی بەرنامە فێرکاریەکانی ئێمە دەبیتن هەر کاتێک کە تۆ هاتی درەنگ نییە هەر کاتێک لە سە ساڵیش دەستت پێکرد درەنگ نییە میم ئەوێ تۆ دەستت پێکرد بۆیە زۆر بەخیر بن هەموو ئەو فێرخوازانەی کە تازە دەست پێ دەکەن ئێستا ئێمە ئەوە folder folder دامانە کاتێک کە تۆ Adobe Premiere دەکەیت تۆ بەتەمای پرۆژەیەکی تازەی بزانە چەند میهیمە باشە بۆ گرنگی یعنی گرنگە ئێمە folder folder دابینین بۆ نمونە گەر من بچم ڤیدیۆیەکی لەوەیەک لەو ڤیدیۆیانە لە Adobe Premiere بچم لە دی بیهێنم دوای من نازانم ئەوە ڕەبتی هەیە بە پرۆژەیەکی Adobe Premiere م ڕەشی کەمەوە یەکسەر پرۆژەکەم بە کاملی نەقوستان دەبێ ئەو پرۆژەیە کە من کردوتمەوە برێن لە Adobe Premiere ڤیدیۆەکەی نەقوستانە بۆیە ئێستا هەرچی ڤیدیۆم پێویستە ئەلێرم داناوە دواتریش لە ئەسنای مونتاژدا هەر ڤیدیۆیەکت پێویست بوو یەکسەر وەرە copy paste ی ئێرەی بکە تەریقەکی زۆر ئاسانتان پێ دەرم کە من تەجروبەم هەبووە لەسەر چۆنیەتی گواستنەوەی ڤیدیۆ لە شوێنێک بۆ نێو ئەو folder انە ئەگەر لەبیر نەکەم ئەویشتان پێ دەڵێم هەروەها با چیرۆکەکەش لەبیر نەکەین چیرۆکەکەش زۆر زۆر مهمە. دوایە لە ئاخیری پێتان لە ناوەندی هەندێک لە ئاخیریش هەندێک ئێستا بینەوە سەر Adobe Premiere بەڕێزان هەروەکو دەزان دەچین دەچینە new project دەچینە new project لەوێندەرێش دەتوانی control alt new لێ بدەین پرۆژەیەکی نوێ دەکەین ئەلێرەش پێویست بە organization ێ یعنی ئێستا من ئەلێرە ناوی پرۆژەکەم برێم 11 media browser ها ئەو ناوی پرۆژەکەمە وە لە کوێ خەزنی کەم location ی ئەو پرۆژەیە لە چندری browser ی لێ بدەین لە browser بۆ نمونە ئێمە لێرەینە لە دینە ئێستا من لە جێی دەچمە ناو Learning Premiere Pro لەوێن دەرێش دەچمە چێن دەرێ folder ی media browser ە ئەو تەرتیباتە شەیە و دواجار کە چمە وێندەرێ select ئەو folder ەی لێ دەدەم select ئەو folder ە ئێستا name ەکە ئێرێ و location ەکەش دەچیتە چێن دەرێ دەچێتە وێندەرێ okay کە و ناوی خوای لێ بێنە با دەست بە پرۆژەیەکی نوێ بکەین باسی media browser دەکەین بەڕاستی media browser یش زۆر زۆر مهیمە کە tab ێکە لە tab ەکانی project pane کە زۆر زۆر موهیمە ئێستا ئێمە داخیلی ناو ئەو Adobe نازدارە بووین کە زۆر شاکاری پێ ئەنجام دراوە باوەڕکەن ئەو فیلمانەی کە لە هۆڵیۆد پەخش دەکرێ بەشێکی زۆریان بە Adobe Premiere مونتاژی بۆ کراوە لەوە زۆر دڵنیابن ئێستا ئێوە لە نێو بەرنامەیەکی عالەمی international دان جا بەڕێزان خۆش ئەرێ دەمگۆ کووە ئەمن هەر جارێ بەرنامەی بە دەنگەکی ئەوە بکەین وەبی ئەنگۆ بێزار نەبین ها یعنی تەقلیدی هونەرمەندێک بکەینەوە تەقلیدی بێژەرێک بکەینەوە خۆم لە دۆبلاژی زۆر زۆر ئیشم کردیە یعنی لەسەر نەمەتی یەکێک لە ئەوەی بێزار نەبن لەوانەیە لە دەنگی من بێزار بن هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ ئەو دەنگە ئیسحاجەی من دووبارە ببتەوە بەس سەبرتان هەبی با ژاوەژاویش بی بەس ئیشاڵڵا شتێکی میمی لێ دەردەچێ جا بەڕێزان خۆشەویستان با ئێمە تۆزێک بگەڕێینەوە ئێستا local drivers ئێستا ئێمە هاتینە media browser media browser گرنگی media browser ئەوەیە تۆ ناچیت لە پەنجەرەیەکی تر یعنی کاتێک کە لە project pane double click مان دەکرد پەنجەرێک لەو دەوروبەرە دەبۆ ئینجا دەچووە ناو بەشە hard ەکان بەس لە media browser ئەو بەشە hard انەی خۆت هەمووی لە بن دەستی خۆتە ئەلێرە یەکسەر لە ناو خودی Adobe دەتانی بچیتە ناویان ئێستا زۆر سەرتانێ نەشێ ئەو بەشە hard ی C یە ئەوە D یە ئەوە G ئەوە J ئێستا ئەمە بچین برێن پرۆژەکەی من ئەو folder و ڤیدیۆ شتانێکە خرم کردوێتەوە لە چێن دەرێ لە ناو J ها J لەوێن دەرێ دەچینە چێن دەرێ نازانم ئێستا دەزانین Learning Premiere Pro double click بە ئەویش ببتەوە هاتنە ناو listen ەکان ئێستا ئێمە پرۆژەکەی مە چیە باسی media browser ە هەر وەکو دەبینن ئەوە پرۆژەکەی Premiere ە کە تازە خەزنمان کرد شتێوێن دەرێ و folder ەکانی شەمووی بە جوانی ئەلێرەنا folder ەکان بە جوان لێرەنا دەتوانین تێدەڵکی دابگرین تێدەڵکیمان لۆ چیە ئەگەر ئەو شاشە نازدارەی کە لە پێش جەنابتە پڕاو پڕی نەکاتن یعنی لۆستە هەندێک دوگمە هەیە لە کیبۆردی لەوانەیە نەفەر هەبیتن پێ ساڵ بی پەنجەی پێوە نابی کاکە پەنجەی پێوە نیم ئەو کۆمپیوتەر لۆ چ دروست کرا لە بۆی دروست کرایە تو نییە هار و ماری بکەی ئاگری تێبەردەی نەچی بە چەرخ و بەنزینی ها قەزدم بە ئیشکردنی ئێستا بچینە ناو ڤیدیۆی بە ها با بچینە ناو ڤیدیۆی ئێستا ئێمە لە نێو ڤیدیۆکاندا با بکەینە icon view ئەو icon ە لێرە کە تێ لۆ جارێک بەکاری نێنین ها چەند جوان ڤیدیۆکان پیشان دەدا ئەدی ئەو ئەو باڕەی لای خوارێ ئەوە گەورە و گچکەی دەکاتن ها زۆر خۆشە وڵی ئەو شتانە تاقی بکە هەر لۆ فشێ ها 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 ئەوە زۆر باشە زانی نەفسیەن ئەگەر ئەگەر ئەتوو مەشغول بی بە بەرنمەکانی مونتاژ ئاگات لەو دنیای نامینێ ئاگات لە خەبەراتی ئەو دنیای نامینێ کە هەمووی خەم و خەفەت و یعنی کوشتن و بڕین و هەروە پیرکردنی مرۆڤەکانە بۆیە بە هەمومان بەرنامەمان هەبی بەرنامی تابێت بە خۆمان هەبی گوێمان لە پەندە چ کوردی هەیە نازانم کوردی یان نا بەس دەرێ ئەگەر ئەتوو خۆت کۆنتڕۆڵی خۆت جلەوی خۆت نەگریتە دەستی خۆت ئەوە کەسانی تر یعنی ئەگەر تو کۆنترۆلی خۆ لە دەست خۆت نەبی کەسانی تر کۆنترۆڵ دەکەن زۆر زۆر بەمان لە مجتەمەعی کوردی لە ژێر کۆنترۆڵی ئەوکانی ترداین ئەوانەی در تەحەکوممان پێ دەکەن ئەمە چ بپۆشین کو بڕۆین کو دابنیشین ئەوە عیبە ئەوها مەکە ئەوها مەڕۆ ئەوها بڕۆ ئەوها بخۆ ئەوها مەخۆ ئەوە یەک دوای هەواڵ ئەو دەزگایانەی ڕاگەیاندن هەموو ئەجێندای خۆیان هەیە، ئەجێندایان هەیە چۆن ئەو خەڵکە مەشغوڵ کەن، چۆن ئەو خەڵکە بهێنن ببەن بە کەیفی خۆیان بیسوڕێن، نا تۆ کۆنتڕۆڵی خۆت با لە دەستە خۆت بی. ئەو کات دەتوانی ئەوانی تریش کۆنترۆل بکەی بەو بەرنامە جوانانەی کە تۆ لە مێشکی خۆت هەتە با زۆر درێژ نەبتەوە بەس ئەو قسانە زۆر پێویستن بەڕاستی بە فشەی وەرمەگرن ئەگەر بە فشەشتان وەگر زۆر زۆر ئاساییە چونکێ بە خۆشت بلیمەتی کاکە گەورەترین معجزە لە نێو سەرتدایە کە مێشکە بۆیە کوردەواری دەرێ هەی مێشکە ستور ئافرین لە بۆ تو ئێ ئێستا ئەوە ئەوەمان کرد ئێستا ئەوە ئێمە چونە ناو بە شەهاردی جێی لەوێ چوینە نێو پرۆژەی بزانم دەتام ئەلێرە تۆزێک ئەوەی گەورە بکەین کورە هەموو شتێک لەو لەو ماشاءاللە کورە ئەوە چ بەرنامەکی نازدارانگۆ لە بەردەستانە کورە کاکە قیمەتی بزان ئەزە بە فریش لەکنە خۆمانە وەلو ڕۆژەک بهاتبایە هەرزان بایە بە کڕین بی زیاتر ئۆفەراتت بەردەست دەبیتن بێ مشکلە دەبی ئێستا لەو گۆڕی جاروێ برێن ئەدۆ پریمێری من جام دەکا یان برێن خەلەلێک دێتە پێش خۆ ڕەنگە خەتای کۆمپیوتەرەکەش نەبێ بەس چونچێ crack کرایە و بە ڕێگایەکی غێر یاسایی کەتە بەردەستی ئێمە بۆیە بەو شێوەیە ئێستا ئێمە لە ناو ڤینە ڤیدیۆینە ها لێرەش بە جوانی عەرزی کردیە لەسەر شکلی icon view دوای دەچینە سەر لیستی view ی دوای ئەو باڕە گچکە و گەورەی دەکا لەوانەیە تۆ یەک ڤیدیۆت لەو ڤیدیۆیانە بوێتن یان دوو ڤیدیۆت بوێتن زۆر بە ئاسانی دەتانی import ی بکەی یەکسەر project pane ێکی نوێ دەبێتەوە دەچێتە وێندەرە بەس من مەبەستێکی ترم هەیە تۆ تۆ لە پێشی تۆ لە پێش Premiere یشی لۆ چونکە چوی پێش وەختە ڤیدیۆیەکانی خۆت organization کردویە و folder ێکت کردوێتەوە و پرۆژەکانی خۆت هەمووی خستۆتە وێندەری ئەمە ڤیدیۆکانی ئێمەیە ئەمە folder ەکانە ئەمە ئەو شکل و شێوەیە کە پیشانی ئێمەی دەداتن جا بەم شێ ڤیدیۆیەکان عرزەکە تا تێدەڵکی دابگرین بگەڕینەوە لای مارێ و بچینەوە چێندرێ بە ئەمە تۆزێک بێنینەوە بهێنینەوە ئەولا چۆن بیبینەوە لە چێندرێ لە چێندرێ لە چێندرێ ئەمە زۆر گەورە بووە بە تۆزێک بیبینەوە پاش ئەو بردمانەوە پاش و ئەمەش بهێنینەوە یەک ئێستا ئمە لە چنە چێن دەرێ نازانم ئێستا دەزانین بچینە ناو لسن media browser ئێستا ئێمە چەند folder مان لێرە پێویستە بۆ ئەوی ئیش لەسەر بکەین ئەم سێ folder ە بۆیە کۆنترۆل دابگرە لەسەر keyboard control ئەها هەرسێکی تهدید کرد بەس ئەگەر یەک یەکە کلیچ لەسەرکەی ئەوە چ دەبیتن یەک یەکە تح بەس ئێستا ئەمە پێویستمان بە سێ folder ە بیخەینە ناو پرۆژەی خۆمان پێویستمان بۆ سێ folder ەیە کە کارێکی زۆر جوانی بۆ کرا و پێشوەختە ئیشی لەسەر کراوە یەکسەر هەرسێکی تهدید کە تهدیدی کە و چ بکە import ی لێ بدە هیچ مەترسێ تاقی بکەوە import کلیکی لای ڕاست ئەم لەبیرم دەچی کە دەرێم کلیکی لای ڕاست ئەمە تهدید کە ئەمە ئینجا کلیکی لای ڕاست ئینجا چێ import import مان لێدا یەک کەم چاوەڕێکە ئەمە layer ە لە فۆتۆشۆپ دەدرێت بە layer layer لە بۆت بینم یان هەموو layer ەکان merge کەم و پێکرا بین و توانین layer layer یش بهێنی دواتر لەوانەیە ئیشت بە مۆمزوعەشە بێتن زۆر زار دیزاینەرەکان ئیشی جوان بم ڕێگایەدا ئەنجام بدەن بۆیە ئێمە دەمانێت ئەو layer ە ببتە بڵێن ئەو لۆگۆی من هەمووی ببتە یەک ڕسم okay کە نامەوێت layer layer بێت دەمەوێت merge all بی ئەمە okay کە مشکلەکاتە پێش یەکسەر ئێستا تۆ ئەگەر هاتوو project pane ت لە دەست ڕۆیی یان قەپاتت کردبوو دەتوانێت ئێستا ئەمە import مان کرد بەس project pane مان قەپات کردووە پیشان نادە لێرە زۆر ئاسانە ئێستا برێن تۆ ئەوەت لە دەست دەڕواتن close ی دەکەی قەپاتی دەکەی یان ئیشت پێ نیە جارێ ئەوانە دەتوانی ئەلێرە close کەی ئەو tab انەی ئێرە بەر دەستت دەگرن بەر پێت دەگرن بەر لاقت دەگرن میم قەپاتیان کە زۆر مشکلە نییە ئێستا مەوان import کرد بەس project pane مان close کردێ بەو شێوە دەچینەوە window هەر شتێک کرد لێ بزر بوو وەرە window ی window دەرێ بەچاوان بابی خۆم هیچ خەمن نەبی هەر ئێستا لۆت دەینمەوە ئێستا یەکسەر ئێمە بینە چێندەرێ window ی project project media browser مان دەوێتن بەم شێوەیە دەیکەینەوە دەبینین ئەو folder انە import مان کرد پرۆژەیەکمان بۆتەوە هەر بە ناوی media browser یش بۆتەوە و هاتۆتە چێندەرێ هاتۆتە ئێرە ئێستا با دووبارەکەینەوە بە سەریعی ئەلیرە ڕەشی کەینەوە لێن ئەوانەمان باڕەش کردەوە بینەوە media browser دەچین چیان folder مان دەوێ ڤیدیۆ sound و photo یەکسەر import ی کە و کە import ت کرد هەر شتێک هات okay دابگرە بیخوێنەوە سەرت لێ دەرچوو یەکسەر بینێت ئەوە بۆتە bin یش پێویست ناکە تۆ bin bin بیکەیەوە پێشتر bin bin کرمانەوە ئینجا بە double click import مان کرد و هێنامان بەڵام ئێستا پێویست بەمە ناکات تێدەڵکی لێبدا با بە جوانی بیبینین ئەوە دەبینی زۆر بە شکلێکی جوان هاتووە بۆتە bin bin یش ئەوە ئیسفادەکەی media browser ە ئیسفادەکەی لە بن نایەتن. کارە ئاسانیت لە بۆ دەکا زۆر خۆشە هەموو ڕکنێکی ئەو Adobe Premiere ەی شارەزا بین هیچ عجلەی مەکەن هێواش هێواش هێدی هێدی فێربن بەڕێی من هێدی هێدی لەگەری بی بە شێوێکی professional انە و ئەکادیمی فێربی باشترە لەوەی بچی سەیری بەرنمەیەک بکەی یان فێرکاریەک بکە یان نەخشێک بکەی برێ لە خیلالی ساعتە چی هەموو Adobe ت فێر دەکەن نا هێدی هێدی مێشتیشت با زۆر ماندی نەبی ئیستیعاب بکە جا بەڕێزان خۆشەویستان ئەوە ئێمە سێ folder مان لە بۆ هاتووە و زۆر مەزبوتە و لەسەر ڕقەمە هیچ کێشەیەکی ئەو تۆی نییە ئێستا ئەگەر سەیری bin ەکان بکەین sound دەرێ دە item ی تێدا یعنی ئێستا double click لەسەر بکەین دە item سەوتمان هەیە لێرە بگەڕینەوە هەروەها photo photo چمان هەیە هەشت item ی تێدایە ئەوەش هەشت item ە ئەگەر بیکەینە list view ش زۆر جوانتر پیشانی دەدا هەروەها دووبارە بگەڕێینەوە ئێرە و ئێستا ڕێگایکی تری شێ پێتان دەرێین ئەوەش ڤیدیۆ ئەمەش دەبینین چەند item ی تێدا بوو ڤیدیۆ هەفت item یان هەفت ڤیدیۆی لە ناودایە جا ئێمە با بگەڕێینەوە بەڕێزان ئەمە tab tab بووە بەس ئەو tab tab ە ئێستا پێتان درێم کو چارەی بکەین ئێستا ئەگەر بچیە preference preference لە edit یە ئا بڕۆ preference لە edit preference preference لەوێ بڕۆ ژەنەڕاڵی ئێستا ئەگەر ملاحەزە بکەن double click لێرە بکەم یەکسەر بە tab ێک سەر بەخۆ دەبتەوە با هەموو tab و مابە دروست نەبیتن بەڕاستی تۆزێک سەرت لێ دەشێوێنێ بۆیە ئەگەر معالەجەی ئەوەی بکەین دەچینە edit prefer preference preference preferences ئەمە ناوەکەیتی لەوێ بڕۆ general زبلیتی جەنەڕال یان تەلویزیۆنی جەنەڕال نا ئالێرا لە جەنەڕال دەتوانی بێی لە project و ئەوانە لە bin ئەوتە general bin دەرێ open new tab یعنی کە من double click م لەوەی کرد tab ێکی نوێ لێرە ببتەوە بەخوای باش نییە خەپسەی دروزەکە ناوەڵە با بیکەین open in place یعنی لە same place ببتەوە ئێستا جیاوازەکەی دەبین لە چێن لێرە ببتەوە لە same place ببتەوە بەس دەرێ ئەگەڵ ئەگەر کۆنتترۆلی لەگە دابگری لە same place بتەوە نا open new tab control لەگە دابگری لە same place بتوە نا double click لە same place ببتەوە double click لە same place ئەگەر کۆنتترۆلیشی لەگەر دابگری ئێستاگە double click بکەین ئەوە لە same place ببتەوە بەس ئەگەر کۆنتترۆلمان لەگەر داگرت لە new tab ببتەوە و ئەگەر Alt مان لەگەردا کرد لە window ی سەر بخۆ بتەوە ئێستا هەر سێ تاقی دەکەینەوە okay با زۆر لێمان تێکەڵ و پێکەڵ نەبی زۆر ئاسانە دیتان کو چوومە ئێرە ئێ ئێستا double click بکەم دەبی یەکسەر لە same place ببتەوە ها دەبی وەبی ئێ و دەتوانی بگەڕێەوە بزەب لە same place بۆ ئەدێگە کۆنتترۆل دابگرم بزانە sound tab ە نوێ لێرە دروست دەبی کۆنترۆم لەگە داگر بەڵێ یەکسەر tab ێکی نوێ دروست بوو ئەوەکەتە ئەولا بۆ tab ی sound با قەپاتیکەین ئەگەر Alt ی لەگەر دابگرین بە window یەکی سەر بەخۆ بۆ ئەڵڵا لەو معلوماتە بە window یەکی سەر بەخۆ بۆوە دەتوانی ئەو window یش دوایە ببی لە شوێنێک قەیمی بکەیت ئەگەر زۆر پێویست پێبی بەڵام ناوەڵا با خەپسەی زۆر دروست نەکەین کاکە بەس وازمان لەبینە کولای ببم ئێ زەربەکەی لێ بدە نامانێ بەس زۆر خۆشە ئەگەر وەرە edit preference لەوێ جەنەڕاڵ ئەم تەرتیباتەی وەکو من چاپکە ئیسراحەت دەکەی double click ت کرد پێویست ناکە tab ی نوێ بتۆ لە same place ئەگە پێویست بە tab ی نوێژ بوو ئەوە کۆنتترۆل لەگە دابگرە ئەگەر پێویست بە نوێژ بوو ئەوە Alt ی لەگەر دابگرە هیچ شەرمێ مەکە جا بڕێزان بینە چۆن دەرێ بابی کەینە تێدەڵکی بەخوا مەراقم تێدەڵکیە ئێ بینە double click لێرە بکەین ئەمە بکەینەوە و بیکەینە list view بەڕێزان ئەم Adobe ە زۆر organization ە یانی بەڕاستی ئیسفادەیان لە مێشکی مێشکەستوری ئینسانی کردیە ئێستا ئەگەر تەماشاکەین ئەمانە ڤیدیۆیە ڕەنگی ڤیدیۆی چییە شینە ڕەنگە بتانی ڕەنگیش لە شوێنێک بگۆڕی ئەمە ڕەنگی شینە ئێستا با بگەڕین و بزانین sound ڕەنگی کوا ئەها ئێستا sound بکەینەوە ڕەنگی کەسکە یانی ئەو ڕەنگە کەسکانەی دانایە label ی لە بۆ دانایە label ی کەسکی لە بۆ دانایە و هەروەها بێ ئی photo مۆتۆ ئەوانەش label ی ئەمە پەمبەیە یان مۆرنجیە نازانم بەس شتێکە ڕەنگکانیشی جیاوازە یعنی ئەوەش بەڕاستی خۆشە گۆڕانکاریە شتێکی نوێیە لەوانەیە زۆر بەسیتیش بی ئێوە ئەگەر بیزانن. هەر باشە. جا بەڕێزان خۆشەویستان ئەمە بینیتان چەند بە وردەکاریە وردەکاریانە زۆر گرنگە لە کۆتاییدا شتێکی زۆر گەورەی لێ دروست دەبێ ئەمە بەو شێوەیە بوو یعنی پرۆگرامی ئەمڕۆمان باسی media browser بوو گرنگی media browser و چۆنیەتی ئیشکردن لە media browser و ئەوانە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئێمە کە بیزانین ئەگەر ڕۆیشت بەخوای زۆر جار وێ ئەوە کە close دەکەی برێن project pane ت لێ دەڕاتن زۆر هەیە مشکلی لێ دروست دەبی دەچی لێرە دەگەڕێ لەوێ دەگەڕ هیچ خۆم شاژمەکە وەرە window لەوێن دەرێ وەرە بەشی چێن دەرێ ئەم لە window ی مە ئێستا بەرێ لە window ی مە وەرە projects لە سەری پرۆگرس لەکسەر مێ بدە و ئەوە پرۆژەت لە بۆ دەبتەوە و هیچ مشکیلەت نابی ئیشی خۆت بکە جا بینەوە سەر چیرۆکەکەی خۆمان ئەو کابرایی کە مەسول بوو لە بردنی ڕوون ڕوونی مەچینەی برین بۆ چەورکردنەی دیشلەکانی سوڕاندنی بەربەستەکە تای عربانەکەی پەنچەر بوو بارانەکی زۆریش لەو دەمەی دەباری ئێ بارانەکی زۆر لەو دەمەی دەباری چۆک بەپەلە چۆکم پەرچەرچی گۆتی ئەگەر زوو ئەو ڕوونانە نەگەینمە دەست کارمەندانی کارمەندانی ئەوێن دەرێ ناوی چ بوو بەند بەنداوەکەی برن بەنداوی دوکان و دەربەندی خان دشلەکان چەور نەکەنەوە ڕەنگە کارەساتێک ڕوودا زوو بە تایەکەی پەنچەر کۆلا تای لە بۆ پەنچەر کردو لە بۆی بەستاوە کابرا ئەوەی تایەکەی پەنچەر کردو بەستاوە کابرایەکی ئیهمال بوو وەکی زۆربەی زۆری ئێمە برغێکی تون نەکرد ئێ برغێکی زۆر تون نەکرد گوتی کورە یاڵا دەیت ئەوە سێ برغیم تون کردی برێن با برغێک تون نەبی ئیتاکەی گوتی کاکە بڕۆ تا بوو وڵا کابراش کەتە ڕێ بە پەلە پەل ڕۆی ڕۆی چونچێ بە پەلە بوو دەبا ئەو ڕوونانە بگەنەوێن دەرێ کاکە لە دار و بەردیدا وەڵا چونچێ برغێک تون نەکرابوو ئەو برغێک تون نەبوو بۆوە کە بۆوە تۆزێک space و فەراغ دروست بوو لە بینی تایە و لە بینی گرگرا ئیبراهیم شەفتە گرایم شەفتە شتە چوایە ئەی وەڵا حەڕەکەی کرد تایەکە کاکە تایەکە زۆر حەڕەکەی کرد برغەکانی کە شل بۆ وەڵا برغەکانی کە شل بۆوە وەڵا هەر سێ برغێکە برغەکە هێ پەڕی هەر سێ برغێکت کە شل بۆ وەڵا تایەکە دەرپەڕی کاکە عارەبانە کەتە ئەو گۆڕەی ڕوون کەتە ئەو گۆڕەی کابرا هەتا چوو بارانیش بە لێزمە دەباری بارانێک بوو نەبیتەوە کاکە بەنداو پڕ بوو هەر چاوەڕێی ڕوون بوون کاکە ئەو ڕوونە چ بوو نەگەی دیشلەکان جامیان کردبوو پێیان نەدەسوڕا بەنداوەکەی برین کە نەفەسە چی بدەن هەندێک ئاو بڕوا بە سەرین گۆ نەکەم سەری شمێشاندن کاچ خۆم وەڵا کابرا تا گەڕاوە چۆکن پەنچەرچی عارەبانەی چاکردەوە بچی ڕووینتکە بینی وەڵا شەپۆل و هەجەماتی ئاو ئەوەندە زۆر بوو ئەوەندە زۆر بوو بەنداوی لە بن هینا بەنداوی لە بن هینا ئاوەکە بەنداوەکەشی برد بە یەک جاری ئەو ئاوە بە گۆڕێ وەربوو بە سەرین گۆ نەکەم ئەو ئاوە یەک شاری برد یعنی یەک شار بە بن ئاوێ کەوت یەک شار بە کامل بە نەفەر و بە خانی و بەم شتەوە کەتە بن ئاوێ سەرەنجامی چێ بەڕێین بوو سەرەنجامی ئەوەی برای پەنچەرچی ها ئیشی پەنچەرچی زۆر مهمە هیچ شتێک لەو دنیای فشە نییە هەموو شتێک مهمە لەبەر ئەوەی کارەکەی خۆی بە جوانی ئەنجام نەدا یەک برغی ئیهمالی لە یەک برغی کرد بە جوانی بای نەدا کابرای ڕوونگوارەوە ڕوونگوازەرەوە نەیتانی لە کاتی خۆیدا بگاتە جێ ڕوونەکان دشلەکانی بەنداوەکەی پێتون بکەنەوە و بۆ ئەوی بە ئاسانی بتوان بەنداوەکە برینکەن ئاو لە ژێرەوەی بڕوە سەرەنجام یەک شار ئاو بردبی یەک شار ئاو بردی جا ئەو چیرۆکە بەڕاستی هەتا هەتا لە مێشکم دەمینێتن لۆیێ حساب لە بۆ شتە وردەکانیش بکەن حساب لە بۆ شتە وردەکانیش بکەن سەرەنجام ئێوە کەسی زۆر زۆر سەرکەوتوتان لێ دروست دەبیتن هەموو کارەساتێک لە شتێکی بچووکۆ سەری هەڵداوە و ئیهمال کراوە هەتاوەکو شتی گەورەتری لە دوو هاتووە جا لێرە دێنە کۆتایی وانەی ئەمڕۆمان وانەی 11 subscribe یش لەیاد مەکەن زۆر سوپاس لە بۆ ئەوەی کە بینەرمان و فێرخوازی ئێمەن تا وانەیەکی تر بە خودای گەورەتان دەسپێرین ئەو خودایەی کە هەموو شتێکی بە وردەکاری و بە وردبینی دروست کردووە خودا حافیز.